هاولتیانی ناوچە دابڕێن راوەکان و کەرکووچیەکان بە تایبەتی باگرنجیەوە لە هەنگاوەکانی پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستان ڕوانن و نیگەرانن لە دواکەوتنی پێکهێنانی کابینەی هەشتەم چونکە پێیان وایە بەدەست بەکاربوونی کابینەکە کاریگەری ئیجابی دەبێت لەسەر ژیانی هاوڵاتیانی ناوچە دابڕێن راوەکان. پێکهێنانی کابینەی نوێی حکومەت و کۆبنەوەی تەنها یەکجاری پەرلەمانی کوردستان دوای سێ مانگ لە هەڵبژاردنەکان بۆ هاوڵاتیان و حزب و لایەنەکانی هەرێمی کوردستان کارێکی سانا بێت، ئەوە لای هاونیشتیمانیانی ناوچە دابڕێنراوەکان بەگشتی و کەرکووک بەتایبەتی خوێنەوەی جیاوازی بۆ دەکرێت. بە ئۆپی پەرلەمانی کوردستان بە مەرجعی خۆیان دەزانن کە پشتگیریان لێبکات و پێداگیری لە بەدیهێنانی مافەکانی خەڵکی ئەو ناوچانە بکات. بە زووترین کات محاولە بکرێ ئەم حکومەتە تەشکیل بکرێ لەبەرەوەی زەرەری دەکەین بۆ کەرکووک، زەرەری دەکەین بۆ ناوچە دابڕاوەکان. زەرەرا دەبێت محاولە بکرێ بە هەموو حیزبەکان بەرژەوەندی خۆیان لابدەنە لاوە، هەندێک بەرژەوەندی خۆیان لابدەنە لاوە تەشکیلی ئەم حکومەتە بکەن. کاریگەری ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی لەسەر کەرکووکە، چونکە کەرکووک پشتیوانی سەرەکی بە پشتیوانی سەرەکی خۆی بزانێ حکومەتی هەرێمە. حکومەتی هەرێمی کوردستانیش دەبێت بەرپرسیارانە و لێپرسراوانە مامەڵە لەگەڵ کەرکووکا بکات، نابێت حکومەت تاخیر بکات. بە دروست نەبوونی کابینەی نوێی حکومەت کاریگەری ڕاستەوخۆی لەسەر هەموو کایەکانی کۆمەڵگایە. بە تایبەتی بۆ هێمەی خەڵکی کەرکووک پێویستە بە زووترین کات کابینەی نوێی حکومەتی هەرێم پێک بێت. چ دەڕووی سیاسی و ئابووری کۆمەڵایەتی و کاریگەری ڕاستەوخۆی هەیە بۆ ئێمەی خەڵکی کەرکووک، چونکە ئێمە خەڵکی کەرکووک وەزعێکی کاتیمان هەیە. وەزعی کەرکووک یەکرایی نەبووەتە لە نێوان حکومەتی هەرێم و حکومەتی عێراقدا. بەداخەوە تەقریبەن سێ مانگ قسوری بەسەر خایاندوو ئەم شتە بە حەز و بە بەختی ئەم خەڵکە بێ ئێستا زوو بای حکومەت تەشکیل بکرایە. بەس ئێمە تەمە ناکەین بە شێوەیەکی توازن متبعي بيغريزي دور لقرجو أروزي لبرا ومصيري أم لفا حمي ارتباطي بمش توايا لبران بردا روجنامنو سيكي شاري كركوك آماجه بودكات دواكوتني بيغيناني حكومتي هريمي كردستان كاردانوي چي خرابي دبيت لسر بارودوخي ناوسد لابرندرا وكان آماجه بوش كرد كردان دانشتوي او ناوچانا لبردن پیشاتي چي گوري سياسي دان پیویستا حزب ولاينکاني كردستان پلبكن لپێکهێنانی حکومەت. دیارە پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستان کاردانەوەی خراپی هەبووە لە سەربارودۆخی کورد لە ناوچە دابڕاوەکان. بەتایبەتی ئەم کابینەی حکومەتی هەرێم کە کابینەیەکە بانگەشەی وەگرێکە کابینەیەکی بنکە فراوانەوە لە ئەزمەیەکی سیاسی هەرێمی کوردستانەوە هەڵقوڵاوە دەبێت پێکبهێنرێت. بۆیە ئەوە ڕووداوەکانی چەند ڕۆژی ڕابردوونە پارێزگای کەرکووکەوە و لیستەی هەڵوەشایشەوە دەرانجامی ئەوە بوو کە یەکگرتوویەک لە خیتابی کوردیانی لە ناو هەرێمی کوردستانە بۆ ئەو کاریگەری بوو. و بەتایبەتی کە تۆ ئەگە حکومەت نەبێ و پەرلەمانی کوردستان کە تا ئێستاگە سەرۆکایەتی پەرلەمان پێک نەهێنراوە کە بەپێی یاسا پەرلەمانی کوردستان مەرجەعی سیاسی نەتەوەی کوردە، بۆیە ئەم بارودۆخە ئەگەری پێشبینی دەکرێت زیاتر کاردانەوەی خراپی هەبێ. بەتایبەتی کە کورد لەم ناوچانە لە ناوچە دابڕاوەکان یاخود ئەوەی پێ دەوترێت ناوچە کوردستانەکانی دەرەوەی سنووری هەرێمی کوردستان لە بەردەم پێشهاتێکی سیاسی گەورە و ئاڵۆزبوونی کی ئەمنی و سیاسی گەورەیە کە لە چەند ڕۆژی داهاتووە پێشبینی ەکرێ بە خۆی ببینێ. بۆیە پێویستە زوو پەلە بکرێت لە پێکهێنانی حکومەتی هەرێم و پەرلەمانی کوردستان دانیشتنەکانی دەست پێ بکاتەوە بۆی پەرلەمان بڕیار بدا کە کورد چۆن بێت و هەڵوێستەکانی چی بێت لە ناوچە دابڕاوەکان. سێ مانگ بەسەر ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان تێپەڕیوە، بەڵام تا ئیستا نەتوانراوە حکومەت پێک بهێنرێت و ئەم دواکەوتنەش هاوڵاتیانی کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی نیگەران کردووە. داواکارن پەلە بکرێت لە پێکهێنانی حکومەتی هەرێمی کوردستان. شوان محەمەد، کەناڵی ئاسمانی کەرکووک.